باسی سوڵتان دەکرد لەگە بیلال، دەڵێن ئەگەر داوای لێ بردم کە بیلال کاک بارزان سوڵی لەگە بکە. ڕاستی لەو قەناعەتی دانیم، چونکە بیلال کابرایەکە کیبری زۆرە، خۆی زۆر پێ گەورەیە کە هیچیش نییە. لەو قەناعەتی دانیم بێ داوای لێ بردم کە و ئەگەر بشی کە لە ترسانە نەوەک لە پیاوەتی خۆی. بۆیە بەڕای من با باسی سوڵح نەکرێ، با کاک بارزان سوڵح نەکا لەگەڵی، چونکە بەڕاستی بیلال پیاوی ئەوە نییە سوڵحی لەگە بکرێ و سیقەشی نییە و جێگای متمانەش نییە. سوڵح نازانم یانی چیە مەبەستیان چیە لە سوڵحەکەش، بەس یانی مەبەستم یانی ڕاگرتن ئەو وەزعەی ڕاناگرم ئەمن بە هیچ نەوعێک. لەبەر چی؟ لەبەرئەوەی هەتا ئەو کۆمەڵە بوختانەی کردیتی ئاشکرای نەکەم لەسەر خۆم لای نەدەم هیچ پاش ئەوە خۆم ڕایەگرم. هیچ شتێک من نەمدرکاندی هەموو بیلال درکاندیتی، چی ئەو ئافرەتەی چی ئەو عائیلەی هیچی لەلای من نەبوو ئەسڵ و ئەساسی نیە، خۆی هیناتی ئیعلام ئەمن بە حەیاتی باسم نەکردە لە ئیعلام. کات اعتیادیە هەرچی دەکا با بیکا فاصنع ما شئت وەک پێغەمبەر صلی اللە علیە و سلم دەفەرموێ حەیای نیە چی دەکا با بیکا کەیف خۆیتی من لەوێ بۆ خۆم ڕایەگرم. کاک بارزان جان ئەگەر بەڵام دەڕواتە سەر حەبیب لەتیف دوای ئەوە واز عەبدولەتیف وێنە بۆ باسی کوڕی پاک دەکا کاکە گیان ئەی تا دوێنێ لە مزگەوتەکەی کوڕی پاک کەوتبوویەوە تا دوێنێ دەچوویەوە ڤیدیۆت دەکرد live ت دەکردەوە ئەها مزگەوتەکەی ئێمە و ئەها منداڵەکانی ئێمە و خێر لە ماوەی یەک دوو مانگدا ئاوا گۆڕای بەرامبەر مامۆستا کوڕی پاک بۆ تا لای ئەوە بووی مامۆستا ڕێباز قوربان گیان کەسوکارەکەم. کاک بورهان جان زانکۆی بەڕاستی خەفەت لێش دەخۆم ببورە قسەش دەکەی قسەت پێ دەبڕم ئەو خەڵکە بەناوی بەدوای بیلال کەوتوە بەناوی شێخ و مامۆستا لە کاتێکدا وەڵاهی وەبیلاهی وەتەڵاهی بیلال نازانێ بانگ بانگ بدا بانگ بیلال سوڕەتی فاتیحەی تەواو نیە نازانم ئەو خەڵکە کردویەتی بە شێخ و مامۆستا مامۆستا ئەخر نازانم ئاستی عیلمی بیلال لە کوێدایە بیلال کێیە خەڵک بیری لێوە دەگرێ بیلال کێ دانیشێ بە بە ڕەتڵ خەڵک کافر کا نازانم ئەو خەڵکە عەقڵی نیە ئەو خەڵکە عەقڵی لە کوێیە ئەو خەڵکە چۆنی لە کەسێکی ئاوا وەردەگرێ علمیان وەڵاهی پێویستە وەڵاهی دەبێ باس بکەن ئاستی عیلمیان دەربکەوێت ئەوانە چۆنن ئەوانە کێن بۆی خەڵک هەڵەخەڵەتە کران. کاکە گیان سبەی دوو منداڵی 18 ساڵ و 19 ساڵی فەقیر لە دڵسۆزیان بۆ ئۆگینا دوای بیلال و هاوشێوەکانی بیلال دەکەون، ئیتر کاکە ئەوە عوقم دران و کران بۆ خۆشیان بۆی دەدەسن و هەڵدێن و دەگەڕێنەوە کوردستان و دەگەڕێنەوە ئەولا ئەولا وەک ئەبو محمود سبەی خۆیان دەشارنەوە چوار پێنج گەنجی داوا توش دەدەن. بۆیە لەسەر ئێمە پێویستە کاکە ئەو خەڵکی بۆ خەڵکە ڕوون کەینەوە دوای بیلال مەکەون نەک هەر بیلال هاوشێوەکانی بیلال. ئێ کاکە گیان تۆ وەختی خۆی خواخوا بوو جێ لە وتاری بارزان ڕەمەزانێک بی نووسینێکی یانی کاک ماکوانی یانی هی مامۆستا کورپاک ئێوە هەمووتان لە ڕێی ئێمە چاوتان بۆوە مەبەستم خسوسەن بیلال نییە بێ نوجا ئەوەی پێ بکا هەر خەڵک بە گشتی ئەمن 25 ساڵ پێش ئێستا لە میدیایە تاکە ڕۆژنامەنووسی ئیسلامی بووم لە ساحە وەحید ئەمن بووم یەک بەشەر نەبوو ئەمە لەو کاتی کە کەس نەدەوێرا ڕەخنەی بگری کەس نەدەوێرا باسی دین بکا ئەمە ئەو کات باسمان کردێ و خۆمان گیان فیدای ئەو دینەی کردێ باش و خراپ زۆر و کەم دیفاعمان لەو دینەی کرد. کاتی بوونمان هەبووە بەخوا ئەو کاتی من لە کوردستان بەرامبەر پارتی و یەکێتی لەسەر دیوار دەمنووسی دژی پارتی و یەکێتی ڕەخنەم لێ دەگرتن بەخوای پڕم دەنووسی لە کۆڵانان بڵاوم دەکردەوە لە کتێبی کورد لە کافرستان هەموو باس کردیە تێدەگەی ئەو کات پیاوەتی و ئازایەتی بووە ئێستا خەڵکێک لە چاوی بە فەزل و منەتی خوای متعال تەبعەن تێدەگەی خەڵکێک الحمدللە لە ڕێگای ئێمە وردە وردە غیرەتی بۆ تەوقەکە شکا خەڵک هاتە خەڵک وای لێهات فەخر بە ئیسلامەتی بکا هەزار بیلال بە من مقارەنە ناکرێ بە فەزل و منەتی خوای گەورە نەک وەکو ڕیا و تەکەبور. وەڵاهی دەنامە ئەو کابرای هاتێ یەخەی مەی گرتیە ئەو کابرای هاتێ. باشە ئێستا ئێوە لە ئەوروپا ناتوانن شتێ بکەن خۆم کوڕە بەڵگەی لەسەرە و توندڕەوە و فکرەی دەولە بڵاو دەکاتەوە و کوردی بە کوشت داوە خوا زانێ چەند کەتنی کردووە و یانی ئێوە ناتوانن بەڵگەیە بەرن خۆ یەکێتی ئێستا بە ڤیدیۆ لایەتی چەند کەسێک گیراون کە ئەم کوڕە هانی داون قەتلیان کردووە چوونەتە شاخ و ئێوە ناتوانن ئەو بەڵگە ببەنە بریتانیا لە مەحکەمە مەسەلەن deport ی کوردستان بکرێتەوە لەوێ بگیرێ خۆم کوڕە بە عەلەمی ئاشکرا دەلێ من دەولەم خۆ دەزانی تیرۆریشن ناتوانن شتێکی وا بکەن. ئێوە ئێستا بەدەستی یەک یاخیەوە ئاوا نەک مەبەستم جەنابت نییە زۆربەیان کە هەموویانی تەکفیر کرد و هەموویانی بە جاهل زانی و هەموویانی بە فاس ئەوە زانی یەک دانەیە تۆ بیرکەرەوە ئەوانەی کە لە live ی ئەون جاهلن لەوانەیە چەند ساڵی تر بە هەزارەها بیلال دروست بێت زانی چ کارەساتی ڕوێدا زانی چ فتنەی ڕوێدا. من دابەزم لە خوارەوە گوێگرتان دەبم چاوت ماچ دەکەم. قوربانم کاک خالید عەزیزی منی ئەتو برای بەڕێزی خوای گەورە لێت ڕازی بی براکەم.